مەبەستمان لە گردبوونەوەی ئەوەیە کە ئیشەکان تاخیر کرا، تقریبا نزیکەی وا لۆ ماگو نیوەک دوو مانگی دەچیتن هیچ نەکرا لۆ عسار، تەنها فەرمانگەیان کردەوە لۆ عسار و ئەویشە فەرمانگەی زۆر مهم نەبوو. پێشتر ڕێگە پێدان خۆی هەر هەبوو، بە ناقانون ڕاگیرا و ڕێگە پێدانەکان خۆی پێشتر ڕێگە پێدان هەر هەبووە، مادە تو عەردێک تاپۆ بوو ڕێگە پێدان عەقڵەتە وەربگری، تەنها فەرمانگەیان کردەوە. ئەمەش نامان چکە تاخیر بێت، بەڕاستی ئەگەر هەروە تاخیر دەکەین مانگی زستانێ، مانگی زستانێ دەبێتە باران و کە بۆ باران کاتی ئیش لێ ناکرد لە هەشتی ئاسارۆک تاخیرێت لەو سارشکە. بەسمە ئەوە دەمانەوێتن بە زووی کارەکان جێبەجێ بکرێتن، تاکو ئێستا هیچ شتێک جێبەجێ نەکرێت. بەشی دووەمیش گرنەوەکەمان ئەوە بکە بە خەڵکێکی زۆر نی قوتعی هەبوو، ئەوەی کە داواکار بوو نی قوتعی هەبوو، چینە فەقیرەکەشان لێ بەش کردی، نی قوتعەکە ڕێ پێ نەدایە، تەنها چینی مام ناوەند دەوڵەمەند مایە، ئەوانیش نایکاتن. بەڕاستی نایاتە هەشت عەسارۆک هیچ نەبیتن، نایاتن پارە لە هەشت عەسارۆک سەر بکا، خانی لۆ بکاتن کە نە ڕەسیف پێ بی، نە ئاوێ بی، نە کارەبایە بیتن، نە مەزرایە بیتن، بەڕاستی نایەتن. ئەوەی مەوزوعەکەیمە، هیواداری پاش بەڕێنەکەی سەرۆک جێبەجێ بکەن و خەمسارتیان نەکەن. هەموو جیان لە دەنگی جەنابتە، یعنی چ بەڵێنێک بۆ خەڵکەی دەدەن؟ ئێستا تەلەفۆنمان و پارێزگار کرد بۆتی قسە لەگەوی بکەن. کارەکان هەتا ئەو دەقە هیچ شتێک نەکرایە. ئەمن مانگ و نیوە کە هاتیمە لێرە لەو فەرمانگەی، فەرمانگەچیان دانا لێرە، فەرمانگەی خزمەتگوزاری، مانگ و نیوەکە تەقدیمم کردێ، داوا دەکەم مۆڵەتم دەنێ خان و دروستکەم. هەموو شتمی نایە، سەنەدمی نایە، تەزوید حدودمی نایە، خەریتەمی نایە. مانگ و نیوە کە لێرە تەقدیم کردیا تا ئێستا هیچ وەڵامەکیان نەداینەوە، بەس لێیان وەگرتینە. لە هەموو سایتەکانیش بڵاو بوویتەوە کە گوایە ڕێپێدان بوویتەوە لەو گەڕەکە، هەتا ئێستا ڕێپێدانیان لە بۆمە نەکردیتەوە، هەتا ئێستا ڕێپێدان نەکرایتەوە. لە هەموو سایتەکانیش بڵاو بوویتەوە، لە هەندێک کەناڵ هەیە کردیانە ئەوەی خۆیان وەکو مژینیەک بەو خەڵکەی بەجێ ئەو خەڵکیان دا، هەتا ئێستا هیچ نەکرا، هیچمان لە بۆ نەکرا. داوا لە سەرۆکی حکوومەت دەکەین پێداچوونەوە بەو کردارێ خۆی بکە. هاتە ناو هەشتی عەسارۆکان، ینی خەڵکەکی زۆر هات لێرە زەوی کڕی، ینی بەنیەتی ئەوەی لۆ خۆی خانی دروستکا و لە دەست کرێچی و لە دەست قوربەسەری و دەردەسەری قوتاری بی. هەتا ئێستا کردارێکی هەنگاوێکی عەمەلیمان نەدیتە. بەڕاستی داوا لە سەرۆکی حکوومەت دەکەین دووبارە، ینی ئللا لە ئەوەی ویە، ینی لە دەسەڵاتی ویە بە دەردەچوون لە بۆ ئەو مەوزوعی بکە، لە بۆ کێشەمێ بکە. معقول نییە تو لە سایتێکی بڵاو بکەی بڵێ ڕێپێدان بوویتەوە، وەچی کەش ڕێپێدان نەبوویتەوە. و ئیزافەن لە بۆ ئەوەی شتێککەش ئێستا ڕسومات و شتی وایان کردە دوو بەرامبەر. پێشتر ئەگە عاردەکرد بە ملیۆنێکی بەناو کردبایە، ئێستا بوویتە دوو قات، بوویتە 2 ملیۆن. ڕسوماتیان زیاد کردێ، زەرائیبیان زیاد کرد. دێ کاکە وەرە شتێکمان لە بۆ بکەن. داوا دەکەن بە زووترین کات بەدەم هاناومان.